خوشکی بەڕێزم، برای بەڕێزم، بیرێک لە ئەو ڕۆژە سەختە بکەرەوە کە بەرامبەر خوای گەورە دەوەستیت. وكلهم آتيه يوم القيامة فردا لە ڕۆژی قیامەتدا خوای گەورە دەفەرمێ خەڵکی بە تەنها دێت واتە هەر کەسێک لە ئێمە محاسبە بە تەنیا دەکرین ڕۆژێک دێتە پێشەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێ ما منكم من أحد إلا سيكلمه ربه ليس بينه وبينه ترجمان ڕۆژێک دێت لەگەڵ پەروەردگاردا دەوەستیت محاسبەت دەکات هیچ کەسێک لە بینی تۆ پەروەردگاردا نییە کەس لە بینتانە نییە تەرجمانێکیش نییە چونکە خوای گەورە هەموو زمانێک دەزانی خوای گەورە عالمە زانایە متەرجیمە کەسێک لە بینتانە نییە ئەو ڕۆژە دەڵێ لەبیرتە زان چیت کرۆ بۆ قیامەتی خۆت خوای گەورە پێت دەفەرمێ فڵان کەس عەبدەکەم بۆ زینات کرد جوابت چییە بۆ پیاوت کوشت جوابت چییە بۆ دزیت کرد غەشت کرد خیانەتت کرد زوڵمت کرد جوابت چییە بۆ هەموو شۆی مزگەوتت نەکرد جوابت چییە بۆ نوێژت نەکرد جوابت چییە بۆ عارەقت خوارد کەواتە پێش ئەوەی گوناه و تاوان بکەی بیرێک لەو ڕۆژە بکەرەوە کە بەرامبەر خوای گەورە دەوەستی محاسبەت دەکا بە تەنها بەرامبەر خوای ئەرز و ئاسمان دەوەستیت بەرامبەر بە خالق و دروستکەری خۆت دەوەستیت محاسبەت دەکا لەسەر ئەو گوناه و تاوانەی کە ئەنجامت دا و تۆبەت لێ نەکردووە ئەمڕۆ تۆبە بکە بەرامبەر خوای گەورە دەوەستیت ڕۆژێک دەبێ محاسبە دەکری لەسەر نوێژەکانت تۆ عەبدی منی من پەروەردگاری تۆم بۆ نوێژە بۆ من نەکرد وەڵامێک حازر کە بۆ ڕۆژە وەڵامەکەش بە کردەوە ئەبێ ئەگەر بەس تەنها خوا غەفور ڕەحیم وایە خەڵکی محاسبە ناکە لەسەر نوێژ و ڕۆژ و لەسەر گوناه و تاوان نا نا زۆر غەڵەت تێگەشتویتە ئیبلیس وای لێکردە بەرەو جەهەنم بڕۆیت جا بۆیە ئەو ڕۆژەت لەبیر نەچێت کە ڕۆژی قیامەت ڕۆژی محاسبەیە ويخافون سوء الحساب ئیمانداران خوای گەورە باسیان دەکات دەفەرمێت لە محاسبەی خوا دەترسن لەوەی خوا محاسبەیەکی قورس و گرانیان بکات محاسبەیەکی دژوانیان بکات.